سڵاو خۆشەویستان، ئەو کاتەتان باش. زۆر خۆشحاڵین لە ئەڵلقەیەکی تازەی بەرنامەی ژەمی ڕەمەزان پێتان شاد بینەوە لە کەناڵی دیمەن تیڤی. ئەوڕۆ حەزمان کرد خواردنەکی زۆر خۆش و تەندروست دروست بکەین، ئەویش کە لە ئێواران ڕەمەزان لەسەر سفرەی هەموو ماڵێک بەردەستە، ئەویش ماسیە. ماسی لەگەڵ برنجی سۆر خۆشە، لەگەڵ سەوزەی خۆشە، لەگەڵ سوپی خۆشە و هەروەها سوپەکی قارچک دروست دەکەین. ماسیەکەمان هەیە لێرە، ئێستا پێتان دەڵێم یەکەم پێکهاتە چیەکە لە بۆ ماسیەکەی دەکەین و پاشان سۆسەکی تایبەتمان هەیە لە بۆ ئەو ماسیەی و پاشەوەی کە ماسیەکەمان خستە ناو فڕن ئەوجە سوپێکی قارچک دروست دەکەین. یەکەمین هەنگاو ماسیەکەمان هەیە، بەو چەقۆیە شەقی دەکەین ئاوا لەگەڵ ئەو خەتانە هێسکانە دێن بەو شێوازە ئاوا، بۆەوەی خوێ و سۆسەکە زۆر زۆر جوان بخوا. دەیسوڕێنینە ئێرە ئاوا چەندی پارچەی بکەی بۆی ئەو ماسیانە ئەستورە، سۆسەکەی جوان جوان بخوا. لێرە یەک تەماتەمان هەیە، دەیکەینە دوو لەت. بەیەک لای تەماتە لەو ماسیەی دەخشێنین ئاوە. ئەوە لۆ ئەوەیە ئەگەر ماسیەکەت بۆن ساردی هەبی، هەر زەفرەیەکی هەبی نەمینێ، بەڕاستی پاکی دەکاتەوە لە هەموو شتێک. ئەو تەماتە زۆر زۆر پێویستە. و ئێستا ماسیەکەمان ئەلێرە، ئەمن بەس خێو لێ دەدەم. سەرەتا کە دەیخەمە ناو فڕن هیچ شتێکی تری پێوە ناکەم. ئێوە دەتوان لێ من زیشی دەدەن، بەڵام من لەبەروی ڕەمەزانە ئەوە بەدەست مەسازەکی لۆ دەکەین، لۆی دیوی ژوورەوەشی ئەو خوێ بخوا. ئێستا پێویستم بە سینیەکی فڕنە. ئەو سینیە پێویستە ئەو شت و شەبەکیەکی ئەوهات هەبی. ئەگەر شەبەکەیەکت نەبوو، وەرەقەکی سلیفۆنی لە ژێردانێ. ماسیەکەی دەینین لەسەر ئەو شەبەکەی دایدەنین. سوودی ئەو شەبەکەی چییە؟ هەر پیساتی و دووکەڵێک و هەر شتێک کە لەو پشتەی ماسیەکەی هەیە بە ژێری سینیەکە دۆنان و سێ و بۆنێکی ناخۆش لەناو فڕنەکەت بڵاو ناکاتەوە، تک تک دەڕژێتە ناو ئەو سینیە. و پاشان کە ماسیەکە درێنە ناو فڕن دەتوانی ئاوا قەڵبی کەیتەوە کە دەیبینین چۆن دەیکەین، ماسیەکەت شکڵی تێک ناچێت. ئێستا دەیخەینە ناو فڕن لەسەر پلەی 200، نیو سەعات، 20 دقەی ئەوەلی ژێری، 10 دقەی ئەوەلی سەر و ژێری. ئێستا ماسیەکەمان تەواو، دەستکێشەکەمان دادەنین. لێرە وەکو گوتمان سوپێکی قارچک دروست دەکەین. قارچک واتە کوارگ. ئەو چەقۆیان بە ماسی گرتووە، پیسە، لای دەبین. چەقۆمان زۆرە، ئەوە زۆر باشە. هەنگاوەکانی دروستکردنی سوپی قارچک زۆرە و شێوازی دروستکردنی سوپی قارچکی زۆرە. من لێرە سوپێکی قارچکتان لۆ دروست دەکەم کە کەرستەکانی لە هەموو ماڵێک بەردەست بێتون و شێوازەکەشی زۆر ئاسان بێ، لەوەی کابانە ئازیزەکان ماندوو نەکات. سەرەتا پێویستم بە نیو پارچەکەرە هەیە، لەسەر مەنجەڵێک دەیتوێنمەوە. بە هەنگاوەکانتان بە خێرایی پێ بڵێم: کەرە، ئارد، قارچک، ماجی، ئاو، خوێ، بیبەری ڕەش. دەشتوانن لە کۆتایی کرێمەی تێکەن، منیش کرێمەشم هەیە، ئەوەیان ئیختیاریە، دەتوان بەبێ کرێمەش بیکەن. ئێستا پێتان دەڵێم کە تۆزێک ئەو زبدە توایەوە، دەتوانن پیازیش تێکەن. خۆشەویستان، با پارچەیەک پیازی تێکەین بۆ تەمەر. ئەگەر پیازتان نەبوو یان حەزتان نەکرد، دەتوانن پیازی powder بەکاربێنن، دەتوانن سیریش بەکاربێنن، ئەوەیان بدەست خۆتانە. من هەردووکم هەیە، سیری powder یشم هەیە و fresh یشم هەیە، بەڵام یەک پارچەی بچووک پیازی تێدەکەم، زۆر کەم. پیازەکەش دەبی لە سەرەتای تێکەی لەگەڵ زبدەکەی، لەبەرەوەی دەشتوانی ئەو سوپەی لە blender دەی وەکو هەموو جارێک، دەشتوانی لە blender ی نەدەی. ئەوەندە پیازە بەسە. جارێکی تر بەسەری دادێمەوە. ئەگەر پیازەکەمان دەخەینە ناو مەنجەڵەکە،. لێرە کەرەکەمان دەتوێنینەوە، ئاگرەکەی نابێت زۆر بێت لەبەرەوەی کەرەکە دەسووتێ. ئاتەکەرەکە بە هێواشی دەتوێتەوە، قارچکەکان پارچە دەکەین. جەماعەت ئەو قارچکانە تەنها سڕایتەوە. قارچک نابێ بشورێتەوە باشە دەیسڕیەوە یانیش ئەو پەلکەی لێ دەکەیەوە بە حەزی خۆت ئاوە ئاوا پەلکەکەی پاک دەکەی بەڵام ئەو پەلکەی لێکەوێت کەمێک سوودی تەندروستی لە دەست دەدا. ئەمە تەنها بە کلینسێک جوان جوان پاکمان کردیتەوە و ڕێژەی قارچکەکەش حەسەب جۆری سوپەکەی ئەگەر لە ڕێستۆران دروستیکەی دەبێت گەلک زۆری تێکەی، ئەگەر لە ماڵەوەش دروستیکەی ئەوە کەم. ئێستا ئاردی تێدەکەین. هەنگاوی یەکەم کەرە دوایە پیاز پێکەوە لەبەرەوەی کەرەکەمان ناسکەنەوە پیازەکە بسووتێ دوایی لێرە ئاردمان هەیە دەبی ڕێژەی ئاردەکە لە کەرەکەی کەمتر بی ئەگەر نا دەبێتە کڵۆ کڵۆی گەورە ئەوەندەی تێدەکەم لەگەڵی تێکی دەدەم. سێرکەن خۆشەویستان بەو شێوەیە دەبی ڕێژەی کەرەکە لە ئاردەکەی زیاتر بی یەک تۆزی تر ئەو ئاردەی جوان جوان تێک دەدەی لۆ ئەوەی بۆنی ئاردەکە نەمێنێ. پاشان قارچکەکەمان حازرە لەسەری دەکەین. ئەو قارچکەش یەک تۆز سوور دەکەینەوە لەگەڵ ئەو کەرستانە لەوەی تامی بگری. وەکو ئاماژەم پێکرد دەتوانی دنکێک سیریش بەکاربێنی زۆر زۆر خۆش دەبی. ئەگەر نا سیری powder هەیە باش واتە سیری تۆز لە کاتی کە ئاوەکەمان تێکرد تەواو بووی دەتوانی ئەو کاتە سیرە powder ەکەت بەکاربێنی وەکو نەکهە. ئێستا قارچکەکەمان لەگەڵ کەرستەکان سوور کردەوە جوان. ئاومان هەیە. ئاگری زیاد دەکەین لی دەگەڕێن هەتا ئەوە جوان جوان دەکوڵێت دوایە لە میکسەری دەدەین و تۆزێک کرێمەی تێ دەکەین ئەوجا خوێ بیبەری ڕەش و ئەو بەهاراتانەی کە پێویستە. ئێستا لێرە با سۆسێک لە بۆ ماسیەکە حازر کەین. ماسیەکەمان لەناو فڕنە و ئەو ویسکەمان دەشۆین جوان چکە زۆر پێویستمان پێ دەبی. خۆشەویستان سۆسی ماسیەکەی یەکەمین جار پێویستمان بە کەچەپە، سرکە، ئاوی لیمۆ، زەیتی زەیتون، خوێ، کەمەک بیبەری ڕەش. ئەگەر حەزت کرد دەتوانی بە تەمەر هندیش بیکەی، بەڵام ئێستا ئێمە کەچەپەکەمان دەخەینە ناو کاسەیەک بۆی بتوانین جوان جوان حەلیکەین. زۆر کەس پرسیار دەکا ئایا لە جیاتی کەچەپ مەعجون تەماتەش دەبێ؟ بەڵێ. کەمێک سرکەی هەنارمان هەیە دەتوانین بە هەر سرکەیەکی تر بێ بیکەم بەڵام سرکەی هەنارەکە زۆر زۆر خۆشە. ئە هەستم کرد تەواوە لەگەڵ ڕێژەی کەچەپەکەیە. ئێستا خوێ بە ئاوی لیمۆیەکە بۆ کۆتایی بی پێتان دەڵێم لەبەر چ ئەو بیبەری ڕەش دەتوان پوڵ بیبەری شتێکەن. ئێستا بۆتان دووبارە دەکەمەوە سۆسی ماسی کە ئەو سۆسەی هەر کەسێک لە ڤیدیۆیەکانی خۆشم دیتیتی دروستی کردەوە. بە جدی سەرسام بووە. ئاوی لیمۆکەمان هەیە وردە وردە تێی دەکەین لەوەی پەیتی و خەستی سۆسەکەمان دیار بێت ئاوا بۆ کۆتایی هەڵگرن ئاوی لیمۆیەکە ڕای دەگرم دەستەمە تا سیر دەکەم بزانم نامەوێت زۆر زۆر شل بێت ناشمەوێت زۆر خەست بێت بە ماسێکەوە بنووسێت ئاوای لێ دەکەم. سۆسێکی یەکجار نایابمان بۆ دروست بوو دووبارەی دەکەمەوە کەچەپ دووبارەی دەکەمەوە کەچەپ ئاوی لیمۆ سرکەی هەنار خوێ، بیبەری ڕەش، زەیتی زەیتون. سەرێک لە ماسیەکەمان دەدەین خۆشەویستان. تەقریبەن ژێری زۆر جوان سوور بووتەوە کەمێک سەری ماوە چاوەڕێ دەکەین سۆسەکەشمان ئاوەکەی گەرم بێت و بڵق بدات ئەوە ئێستا سوپەکەمان بەستم سۆسەکەشمان ئامادەیە دووبارە ئەو ناوە پاک دەکەمەوە و دەگەڕێمەوە چاوەڕێ بن. خۆشەویستان هاتینەوە لاتان ئێستا سوپەکەمان تەقریبەن ئامادەیە بەس مایە بەهاراتی تێکەین ماسیەکەشمان سیر دەکەین لە ناو فڕن تەقریبەن ئەویش جوان سوور بیتەوە با دەریبینین. ماشەڵڵە ماشەڵڵە ماشەڵڵە. ماسیەکەمان سۆر بیتەوە چ دەکەین لە پێنج دقەی کۆتایی یعنی با بڵێن ئەو سۆسە بەسەردا دەکەین دوو دقە دەیخەینەوە ناو فڕن زیاتر نا لەبەرەوەی دەسووتێ باشە ئێستا لە هەموو شوێنێکی ماسیەکەی دەدەین ڕەنگێکی زۆر جوان تامێکی زۆر خۆش. ئەوها بەسەر هەموو ماسیەکەی پەرتی دەکەین سۆسەکی زۆر نازدار ماسیەکەش دەڵی کێکە بەخۆی کە سۆسەکەت لێدا تەنها حەسەب جۆری فڕنەکەتە ئەگەر زۆر بە گەرم و بەهێز بوو دوو دقە گەرنا دقێک چوار دقە چاودێری دەکەین هەتا دەیخین و ناو فڕنی ئەو دقەیە چ دەکەین لێرە سوپەکەمان ئامادەیە تەنها تامی بۆ زیاد دەکەین لەگەڵم وەرن. لەبەرەوەی لە بەرنمەکانی پێشوو دکتۆر وتی باشتر وایە سوپ لە blender نەدرێت سوودی تەندروستەکەی نەک لە دەست دەدا کەم دەبێتەوە لێرە لە بۆ ئەو سوپەی بیبەرمان هەیە خوێمان هەیە. کەمەک ماجی. کرێمە باشە خۆی قارچێک کاتێکە سوپی لە دروست دەکەی ڕەنگەکەی ئاوای لێ دێ ئەو کرێمە چی لێ دەکا ڕەنگەکەی تۆزێک سپی جوان دەکات. ئێستا تێکی دەدەین سێرکەن ڕەنگەکە یەکسەر گۆڕا بووە سوپێکی زۆر شاهانە ئەو سوپە لە هەموو ڕێستورانتەکان بەو شێوەی ئامادە دەکرێت و دەشتوانن ئێوە تاقیکەنەوە و زۆر خۆشحاڵم ئەو مانگە پیرۆزە لەگەڵ ئێوە بەڕێز بووم هیچ هەست بە ماندووبوون ناکەین خۆم و ستافەکەمان بەڕاستی لەبەرەوەی توانیتمان سوودێکی گەورە بە ئێوە بەخشین ئیشاڵڵا ئێستا سوپەکەم ئامادەیە ماسیەکەشم ئامادەیە چی ماوە ڕێنماییە تەندروستیە گرنگەکانی دکتۆر ئەو سوپەی لەناو کاسەی دەکەین ماسێکی لە پێشدا دەرێن. و با چەند پرسیارێکی زۆر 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 تەندروستی باشمان بۆ ئامادە کردو و خۆشی زانیاری باشی پێیە. دوای ئەو ناوبڕە لەگەڵ دکتۆر دێمەوە لاتان. خۆشەویستان ئێستاش ماسیەکەمان ئامادەیە و دکتۆریش هاتیە زۆر بەخێر بێ دکتۆر. زۆر سپاس. زۆر مەمنون. با ماسیەکەی دەربینم بزانین چی لێ هاتیە. دێمە لات. بەڵێ. ماشەڵڵا ماشەڵڵا ئەڵڵا سیرکەن ئەوە لە بەربانک ئەو شتە خۆشە بخۆی بە جدی نازدارە کاتێک کە تێلێکتان هەبوو لە ژێر ئەو ماستان دانا دەبی بەو شێوەیە سینیەکی لەسەر دانێن ئاوا قوڵپی کەنەوە و دوای ئەوە سینیەکی تریش بێنن لە ناوی دانێن ئاوا. دکتۆر جان زۆر بەخێر بێ دووبارە. سپاس. یا اللە. خۆشەویستان تەوەری ئەوڕۆمان تایبەتە بۆ کەسانی کە ڕێجیمەکەن و ئەو ڕۆژ ماسیمان هەیە یەکێکە لەو خواردنانەی کە ئەوانی ڕجیم دەکەن بەکاری دێن دەیخۆن دکتۆر جان soup ێکی قارچک و ماسیمان هەیە comment ی بەڕێزتم پێویستە. بەڵێ دەمەوێت باسی ئەوە بکەم لە ئێستادا ئەوانەی کە با بڵێن هەر سیستەمێک بەکاردێنین بۆ کێش دابەزاندن یاخود بۆ چارەسەری کۆمەڵێک diet هەیە دەتوانن سوودی لێ بینن مەسەلەن با بڵێن diet ی keto یە سیستەمی keto یە با بڵێن low carb ە تۆنیە کۆمەڵێکی دیکە لە ئێستادا باوە. بەڵام هەمویان تاکید لەوە دەکەنەوە کە ڕێژەیەکی زۆر چەوری بخورێ با بڵێن پرۆتین پاشان زۆر بە کەم یاخود هەر تێیدا نییە ئەوانەی کە لە شەکر و نیشاستە ئەوانە دروستکرابی نابی بیخۆن بەڵام ئەمن پێم وایە وەکو توێژینەوەکانیش زۆر وەکو سەرچاوی باوەڕپێکراو کە تاکید دەکەنەوە سیستەمێکی تایبەت و گرنگ هەیە کە ئەویش سیستەمی Mediterranean diet ە کە ئەوەش زیاتر لە مانگی ڕەمەزانی پیرۆز جێبەجێ دەکرێت بەڵام چۆن جێبەجێ دەکرێت شێوازی خواردنەکانی جۆراوجۆرە هەر وەکو ئەو شێوازە عەشایەرەی خۆمانە کە خەڵک بەکاری دینی هەموو جۆرە خواردنێکی تێدا بەڵام تۆ با بڵێن بەشێکیان پێش بەشێکی دەخۆی لە مانگی ڕەمەزان بە کەمیش مەسەلەن بۆ نمونە ئەگەر باس بکەم بۆ کێش دابەزاندن کامەی باشترە شێوازەکەیە دەتوانین بڵێن ئەو کەسەی کە ڕۆژەکەی دەشتێنی بە یەک نیو گلاس ئاو پاشان دەست بک بە خواردنی پرۆتینی گۆشت و مریشک و با بڵێن ماسی پاشان دەست بک بە خواردنی کە دەبیتە سێم خاڵ خواردنی سەوزەوات و با بڵین soup. پاشان خاڵی سەوزە و میوە پاشان خا ئەو خاڵە دێ ئەوجا پاشی هەمویان شیرینیەک بخوا ئەوجا دەنکێ قەسب بی یاخود شرینیەک بی کە لە ئەو شرینانەی کە ئێمە زۆر باسمان کردووە. ئێستا گەر باسی باسی بکەین ماسی بەڵێ بۆ کێشدا بەزاندن بۆ سیستەم بۆ کامە سیستەم ئەو ماسیە دەبێت ئەو سیستەمانی باست کرد بەڵێ بۆ کامە ماسی لەناو هەموو سیستەمێکدا هەیە بەڵام دەگۆڕێت بەپێی سیستەمەکان بەپێی کەمی و زۆری و چۆنیەتی حازرکردن و بەکارهێنان و خواردن بەڵێ. بەڵام بە شێوەیەکی گشتی ماسی دەتوانین بڵێین زۆر زۆر بەسوودە سوودێکی تایبەتی هەیە بۆ ئەوانەی کێش دادەبەزینن و خواردنێکی سووکیشە و دەتوانرێ مەسەلەن هەموو کەسێک بیخوا و بە تایبەتی لە مانگی ڕەمەزان. زۆر باشە دکتۆر دەتوانین ئەو سیستەمانەی کە یەک یەک ژماردت low carb و keto ئەوانە ڕەمەزانیش وەک وەک لەو سیستەمانە بەکاربێت ینی خەڵک وەکو سیستەمێک بەڵێ دەتوانین دەتوانێت لە ڕەمەزان بەکاربینێ بەڵام هەندێک هیلاکەتی پێوە دیارەبی چۆن چونکە هەر یەکێک لەو سیستەمانە لیستی تایبەتی خۆی هەیە احتیمالە ئەو کابانی ماڵ یاخود ئەو کەسە پێ حاضر نەکرێت چونکە لێرەدا پێویستت بە. مەسەلەن ژەم هەیە پێویستت بە گۆشتە بە شێوەی ئەوەی نا کە لە ماڵێ حازر دەکرێت لەوانەیە بە شێوەی تکە بێ یاخود بە شێوەی لەناو ڕۆنی حەیوان سوور سوورەوە بکرێت بکرێت بۆیە لەوانەیە تۆزێک زەحمەت بێ بەڵام ئەو سیستەمەی کە باسم کردی مانگی ڕەمەزان باشترین سیستەمە هەموو خێزانێک دەتوانی ئامادە بکە حتا ئەگەر پشت بەو سیستەمەی کە باسم کرد خاڵەکان جێبەجێش نەکا دەتوانی ئەوەی لەسەر سفرەکەی دانراوە بە شێوەیەکی کەم بخوا بە شێوەیەکی تەندروست پێم وایە لەو مانگەدا کێشەکەی بە تەواوی دادەبەزی. زۆر باشە دکتۆر ئەوانەی کە کێشیان زۆرە چۆن دەتوانن لە مانگی ڕەمەزان سوودی ئەو مانگە ببین بۆی کێشی لەشیان دابمەزێنن؟ بەڵێ. دابەزێنن. بەڵێ ئەوانەی کە کێشیان زۆرە بە هەمان شێوە دەگەڕێنەوە سەر ئەو خاڵانەی کە لە هەموو بەرنامەکانی پێشووتر باسمان کردووە کەم خواردن، زۆر خواردنەوەی ئاو، جولانی زۆر، پاڵنەکەوتن، خۆ خەریک نەکردن بە دیار social media و با بڵێین مۆبایل و ئەوانە، پاشان ئەگەر نەچیتە نوێژی تەراویحیش با بڵێین لەو مانگەدا یاخود پاشی با بڵێین پاشی ڕەمەزانیش کەسەکە دەتوانی کۆمەلێک جولەک بکا، گرینگە هەست بکا کە با بڵێین وزە سەرف دەکات، دەتوانی داببەزێنی بەڵام پشتبەستن بەو ڕێچکەی کە تازە باسین کرد لە مانگی ڕەمەزان لە ئێوارەکەی شتەکان چۆن دەخوا چەند دەخوا بەو شێوەیە دەتوانی کێشی دابەزێ و بەڵام هەندێک شێ پێچەوانە شتەکان بە سەخەتی بەکاردینی کێشی بەرزەبی. ئێستا باوترین سیستەم لە هەرێمی کوردستان keto یە، سەدان و هەزاران کەس keto دەکەن، ئەوانەی کە ئەو سیستەمە پەیڕەو دەکەن چۆن دەتوانن لە مانگی ڕەمەزان ئەو سیستەمە پەیڕەو بکەن و ژەمەکانیان ڕێک بخەن؟ بەڵێ ئەوانەی ئێستا کە keto دەکەن لە مانگی ڕەمەزاندا حتمما ئەو keto ی کە دەیکەن لە ژێر چاودێری با بڵێن پسپۆڕی تایبەتی بە خۆراک دەیکەن ئەو پسپۆڕە دەتوانی لیستێکیان بۆ دابنێ کە چۆن لە پێشی ڕەمەزان ئەو لیستەی کە دادەنا جێبەجیانە کرد و ژەم بۆ ژەم و با بڵێن مابین ژەمەکان چ بخوا بە هەمان شێوەش لیستەکە کۆمەڵێک خواردنی دادەنێ وەکو باسم کرد احتیمالە هەموو کەسەک پێی نەکرێ. ئیحتیمالە ئەوەی keto پێی بکرێت جێبەجێی بکات، بە دڵنیاییەوە جێبەجێش دەکات و کێشی دێتە خوارێ. زۆر باشە تەبعەن سیستەمی keto کە جگە لەوەی کە گوتمان سیستەمێکی باوە قسەی زۆری لەسەرە. بەڵێ. باشە هەندێک دەڵێن سیستەمی keto سیستەمێکی باشە، هەندێک دەڵێن خراپە، هەندێک دەڵێن نەخۆشی بەدواوەیە، هەندێک دەڵێن چارەسەری جۆرەها نەخۆشی زەخت و سوکەری و درێژخایەن دەکات. حەزمان لێ بوو ڕای بەڕێزت وەرگرین لەسەر ئەو سیستەمە. بەڵێ وەکو سیستەمی keto کە لە ئێستادا زۆر پەیڕەو دەکرێت کۆمەڵێک سیستەمی دیکەش هەیە بەڵام سیستەمی keto ئەو سیستەمەیە کە دەتوانێت بە ماوەی 10 ڕۆژ وا لە کەسەکە بکە 15 کیلۆ داببەزێت واتە شێوێ با بڵێین مەدای کورت دابەزینی زۆر پێم وایە لە ڕووی تەندروستیەوە دەرئەنجام کەسەکە لەش و لاری ڕێکە بێ تەندروستە بێ ئەوانەی زەختیان هەیە لەوانەیە چاپ بن و ئەوانەی شەکریان هەیە ئەوانەی وەکو ئافرەت با بڵێن هۆرمۆنیان ناتەواوە ئەمن وەکو خۆم تا ئێستا ناتوانم بڵێم پشتگیری دەکەم و ناتوانم بڵێم پشتگیریش ناکەم بەڵام هەر دەڵێم ئەو هەر سیستەمەک بە شێوەیەکی خێرا کێش دابەزێنی باش نییە. ئەگەر سەیری هەموو توێژینەوەکانیش بکەی دەبینی سیستەمی keto زیاتر بۆ ئەو کەسانەیە کە تاکیدی لەسەر کراوەتەوە ئەوانەی تەمەنیان لە سەروی 40 تا 45 ساڵە و بەرەو سەرێ. واتە گەنج دەتوانی بەکاربینی پێم وایە باش نییە ڕاستە بەو مدە کەمە کەسەکە تەندروستەبی بەڵام ئەگەر وازی هینا لە keto با بڵێن وازی لە keto هینا پاشی ماوەیەک کەسەکە ڕاستەوخۆ شێوازی لەش و لاری و بەرەو کێش بەرزبوون و وەکو خۆی لێ دێتەوە. دکتۆر ئێستا زۆر باس دەکەن میوە یەکێکە لە هۆکارەکانی قەڵەوی ئایا ئەوانەی کە ڕجیم دەکەن دەبێت میوە بخۆن یان تۆ لەگەڵ ئەو قسەیە کە میوە ئەوان قەڵەو دەکات؟ بەڵێ وەکو باسم کرد هەندێک سیستەم ڕێگە دەدات میوە بخۆی هەندێک سیستەم ڕێگە پێنادات میوە بخۆی وە لە هەمان کاتیشدا میوە با بڵێن ئەو میوەی دەخۆی بەپێی بەرگری با بڵێن لەشی کەسەکە دەگۆڕێ هەیە مەسەلەن دکتۆر بۆی داناوە میوە بخۆ هەیە داینەوە ئەسڵەن میوە هەر نەخۆی بەڵام ئەوانەی کە کەسێکی ئاساییە تۆزە کێشی زیاد بووە یاخود کێشی زیادە بیەوێ لە مانگی ڕەمەزان بێتە خوارێ دەتوانی ئەوانی وتم تەطبیقکە ڕاستەوخۆ دوای نان خواردن میوە نەخوا چەند سەعاتێک دوای ئەوە دەتوانی ئەو میوانەی لە ماڵێ با بڵێن ڕەنگ تۆخ و ڕێژەی ئاویان تێدا زۆرە دەتوان مەسەن ئێستا شلێک دەتوانی مەسەلەن بخوا یاخود میوەیەکی دی پارچەیەک لێی بخوا ئەویش زیاتر بۆ ئەوەیە کە لە بەرنمەکانی دیکەش باسم کردووە هەتا جسمت بەتەڕی و شێداری بمینیتەوە چونکە تۆ بە درێژای 11 یاخود 11 سعات 12 سعات. ئاوت نەخواردووە، جسمت وشک بۆتەوە، بەسەنە شەکر دابەزیوە، چەوریەکان دابەزیوە، وا باشە ئەوەش بخۆی. بەڵام بە شێوەیەکی گشتی جێبەجێکردنی ئەو سیستەمە بۆ میوەی ئیحتیمالە گۆڕانکاری ڕوو بدا. وەک لە مانگی ڕەمەزان لەوانەیە ئەو کات دەبیتەوە سێ ژەم خۆی بەپێی ستاندەر یاخود بەپێی سەرچاوەکان دەتوانین ئێمە لە ڕۆژێکا سێ جار میوە بخۆین سعات 9 سێ ئێوارە 9 شەو کاتەکان دیاری کراوە دەتوانی بیخۆی میوەش چۆن دەتوانی بیخۆی دەتوانی هەر میوەیەک بەپێی با بڵین دەستی خۆت مستی دەستی خۆت میوەکە وەزن بکەیت. خراپە کام جۆرە میوە شەکری زۆرە؟ ئێستا وەکو میوانی شەکر زۆرە مۆزە شەکری زۆرە مەسەلەن خورمەش دەچیتە با بڵێین شەکری ناو مۆز ناوی چیە گلوکۆز؟ شەکری مۆز ئەوانە fructose. Fructose. Glucose شەکری sucrose ە. ئەوانە با بڵێن ئەو شەکرانن با بڵێن ئەو شەکرانن لە کۆتایی دەڵێن هەر شەکرە بەڵام فەرقە چییە لەگە شەکری مۆزەکە با بڵێن بەرزە با بڵێن هەندێک میوەی دیکە مەسەلەن دەتوانین بڵێن ئەو سێو سێو بەپێی با بڵێن ڕەنگەکانیان گۆڕانکاری ڕۆدات. لە ڕووی شەکر و هەروەها با بڵێن شلێکمان هەبوو ئاڤۆگادۆ بوو مانگۆ بوو کۆمەڵێک میوەی دیکەیە. دکتۆر دەست خۆش ئایا لە هەموو سیستەمە ڕجیمەکان شەکر قەدەغەیە یان شیرینی؟ لە هەموو سیستەمەکان دەڵێ شەکر قەدەغەیە. هیچ بڕێکی کەم دانەندراوە کە هیچ بڕێک دانەندراوە نەخێر بەڵام لەو سیستەمەی کە مانگی ڕەمەزانە با نەڵێن مانگی ڕەمەزان وەبی هاوڵاتیان لێیان تێک نەچی بەڵام بەو ناوەیە با بڵێین مەسەلەن پشت بە دوو ژەمیە بەستی ئەو دوو ژەمەی کە تۆ پشتی پێدەبەستی زیاتر لە مانگی ڕەمەزان جێبەجێ دەکرێت دەتوانی هاوڵاتیان لە پاشی ڕەمەزانیش ئەو دوو ژەمە جێبەجێ بکەی دەتوانی میوە بخۆی بەڵام بە کەمی وەکو باشە دکتۆر کاتە دیارەکانەی کە قەڵەون بەدەست قەڵەوی دەناڵێنن بتوانن ئەو مانگە پیرۆزە بکەنە دەرفەتێک بۆ ئەوەی کێشیان دابەزێنن بەڵێ بە تاکید. بە شێوەیەکی تەندروست و نەخۆش نەبن چونکە وەکو زۆر زۆرمان دەزانین ئەوانەی کە قەڵەون دەڵێن من دوو ژەم نان ناخۆم یەک ژەم دەخۆم تووشی سەر ئێشە دەبن تووشی کەم خوێنی دەبن چۆن لەو مانگە بە کورتی بەڵام دە بتوانن ئەو مانگە بکەنە دەرفەت سیستەمێکی جوان بخواندان. بەڵێ ئەمن لێرەوە لەو کەناڵە داوا لە هاوڵاتیان دەکەم ئەو مانگە سەرڕای کە مانگی با بڵێین تاعەت و با بڵێین با بڵێین با بڵێین نزیک بوونەوە لە خودای گەورە وا باشە بیکەنە مانگێکی تەندروستیش چونکە ئەوەی قەلەوە با بڵێین بە نەخۆشی قەلەویە دەناڵێنی وا باشە لەو مانگەدا پشت ببەستێت بەو ڕێنماییانەی کە ئێمە باسمان کردووە یاخود دکتۆرە بەڕێزەکانی دیکە باسەکەن وا بکەن کێشیان دابەزێنن کێش دابەزاندنیش بەو سیستەمە تەندروستە با بڵێن ڕادینی لەسەر کەم خواردن بەڵام کەم خواردن و خواردنی هەموو با بڵێن پێکاتەکان بە هەموو جۆرەکانیەوە بە کەمی بە تەندروستی دادەبەزی و با بڵێن شێوازی کێشت تەندروست دەبێت. دکتۆر گیان کۆمەڵێک سیستەمی ڕجیم هەیە کە ئاماژەت بە ناوەکانیان کرد ئایا پەیوەندی ئەو سیستەمانە لەگەڵ ئاو چۆنە هەریەکەیان شێوازی خۆیە یاخود وەکو شێوەی ئەتیادی دەتوانانی هەموو کات ئاو بخۆیەوە لەگەڵ سیستەم؟ بەڵێ شێوازی ئاو خواردنەوە بۆ هەموو سیستەمەکان تا ڕادەیەک وەک یەکە بەڵام بەپێی کێشی کەسەکە دەگۆڕدرێت ئێستا بۆ نمونە ئەگەر کەسێک با بڵێن کێشی 85 کیلۆ بێت بە دامان نا ئەو کەسە دەتوانێ 10 گلاس ئاو بخواتەوە هەتا 12 لە ڕۆژێکدا واتە چەند کێش بەرەو سەرێبی چەند کێش بەرەو خوارێبی با بڵێن اعتماد دەکاتە سەر ئەو گلاس ئاوەی دەخوا و لەمان کاتیشدا هەموو سیستەمەکانیش با بڵێن ڕێژەی ئاوی خۆیان تێدا کە چەند ئاو بخوا و چەند جیاوازە ڕێژەی ئاوی سیستەمێک لەگەڵ سیستەمێکی تر تا ڕادەیەک وەکو یەکە بەڵام هەندێکیان بەپێی کێش دەگۆڕێت کێشی کەسەکە. ئەوڕۆ ماسیمان ئامادە کردیە حەز دەکەم زۆر بە کورتی چەند سوودێکی ماسیمان پێ بڵێی بزانین سوودێکی تەندروستەکانی باش. ماسی کۆمەڵێک سوودی هەیە بەڵام گرینگترین سوود و باشترین سوود ئەوەیە کە ماسی لە هەموو ڕجیمەکان بەکاردێ بۆ دابەزاندنی کێشە بۆ بەرگری بە بەهێزکردنی بەرگری لەشە و هەروەها با بڵێین ڕێخ ئەوانەی با بڵێین کۆمەڵێک با بڵێن ڤایتامینی وای تێدایە کە وا لە کەسەکە دەکات بە نەوعەکی دیکە بڵێین دەتوانین بڵێین وا لەو کەسە بکە کە ڕێژەی تێربوون تێربوون لە جسمی ڕێک بخات بەڵام وەکو باسم کرد باشترین سوودەکەی ئەوەیە کە دەتوانی کێش دابەزینی. زۆر باشە زۆر زۆر سپاس دکتۆر بۆ ئەو زانیارە بەسوودانە. خۆشەویستان لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی ئەوڕۆمان، زۆر زۆر خۆشحاڵ بووین کە تا ئێستا لەگەڵمان بوون. دووبارە ڕەمەزانتان پیرۆز، سفرەی هەموو ماڵێک ئاوەدان، تەندروست باش بن، کاتێکی خۆش، خواتان لەگەڵ.